نوێنەری تایبەتی سەرۆککۆمار و ژمارەیەك لە پەرلەمانتاران و وەزیرانی هەرێم و عێراق و پارێزگاری سلێمانی و هەولێر و سەرپەرشتیاری ئیدارەی گەرمیان و ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی مەراسیمی دەستبەکاربوونی پارێزگاری هەڵەبجە و جێگرەکانی بەڕێوەچوو. لە وتەیەکدا جێگری سەرۆکی حکومەتی هەرێم پیرۆزبای خۆی ئاراستەی دانیشتوانی هەڵەبجە کرد و بە پێویستی زانی هەمووان پێکەوە کار بکەن هەڵەبجە بکەنە پارێزگایەکی نمونەیی. دوای تێپەڕبوونی ساڵێک و سێ مانگ بەسەر بڕیاری بە پارێزگابوونی ئەو شارەی گەورەترین زوڵمی سەدەی بیستی بەسەر داهات بوو بە پارێزگا. لە مەراسیمێکدا کە زۆرێک لە سەرکردە و لێپرساوانی حکومی و حزبی بەشدار بوون، پارێزگاری هەڵەبجە و جێگرەکانی دەست بەکار بوون. لە مەراسیمەکەشدا قوبا تاڵەبانی وتەیەکی پێشکەش کرد و پێشتیوانی حکومەتی بۆ هەڵەبجە دووپات کردەوە و ڕایگەیاند یەک ڕیزی نیشتیمانی و پێکەوەکارکردنی هەمووان ئێمەی گەیاندە ئەم ڕۆژە. بۆ لەمە دواش هەڵەبجەیەکان چاوەڕێی خزمەتی زۆر لە حکومەتە خۆجەیەکەیان دەکەن، ئەمەش مافی خۆیانە. ئێمە تەواوی متمانەمان هەیە بە جەنابی مەحافظ و جێگرەکانی و بەو تیمەی کە ئیشەڵا لە ماوەیەکی زووە پێکی ئەهێنێ بۆ ئەوەی کاری جوان و کاری دروست بکەن لە پێناوی خزمەتکردنی هەڵەبجە. ئێمەش لە ئەنجومەنی وەزیران تەواوی پشتگیریانەکەین بۆ ئەوەی سەرکەوتوو بن لە کارەکانیان، بەڵام دڵنیاین کە بە تەنیا پێیان ناکرێت، بە تەنیا سەر ناکەون. پێویستیان بە هاوکاری و بە گەڕخستنی هەموو دام و دەزگاکانی حکوومەتە لە کوردستان. و لێرەدا زۆر گرنگە کە هەم بەڕێزیان و هەم ئەو کارمەندانەی کە لەگەڵیانە کارەکەن خۆیان بە مەسوولی خەڵکی هەڵەبجەدانەنێن، خۆیان بە خزمەتکاری خەڵکی هەڵەبجەدانێن. پاشان خەلیشوانی وتەبێژی سەرۆککۆمار بەناوی سەرۆککۆمارەوە لە مەراسیمەکەدا وتەیەکی پێشکەش کرد و خۆشحاڵی سەرۆککۆماری بە نۆزدەمین پارێزگاری عێراق دەربڕی. هەڵەبجە سەرباری ئەوەی لە کۆنەوە شاری پێشکەوتن و خوێندەواری و زانست و ڕووناکبێریە سومبلێکی قوربانیدانی کوردستانی و عێراقیشە و لە جیهانیشدا ناوبانگێکی گەورەی هەیە. بۆیە بە پارێزگابوونی ئەم شارە یەکێکە لە پاداشدانەوەی شارەکە و جەماوەرە بە شەرەفەکەی کە ئەرکی هەمووانە خزمەتی بکەین و ئاوەڕی جددی لێ بدەینەوە و کەم و کورتیەکانی چارەسەر بکەین. هەر لە مەراسیمەکەدا پارێزگاری هەڵەبجە وتەیەکی پێشکەش کرد و تیشکی خزدا سەرپێگەی ستراتیژی پارێزگاکە و ئەو قوربانیدانەی کە لە ڕابردوودا بەسەری داهاتووە. ئەمە سەرباری ئەوەی بە پارێزگابوونی هەڵەبجەی وەک دەستکەوتێک بۆ هەڵەبجەیەکان زانی. ئەم شارە ئەگەر لە ڕابردوو تا خاوەنی ئەو مێژوە سەنگی نەبوو بێت، ئەوا ئێستاش پایتەختی ئاشتییە لە هەرێمی کوردستان و خاوەنی پێگەیەکی سیاسی و کەلتوری و مێژویی هێندە مەزنە کە لە تەواوی جیهاندا ناسراوە. ئێرە مەڵبەندێکی زیندووە، هەمیشە چاوی دژمنانی لەسەر بووە تا دواهەنگاو ویسراوە ئەم شارە لەسەر نەخشە بسڕنەوە. باشرە و ڕسمی دەستبەکاربوونی پارێزگار و هەردوو جێگرەکەی بینای پارێزگای هەڵەبجە کرایەوە، ئیدارەکەش دەستبەکاربوون. پارێزگای هەڵەبجە لە قەزای ناوەندی هەڵەبجە و ناحیەکانی بیارە و خورماڵ و سیروان و بەمۆ پێک هاتوون. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. لە مەراسیمێکی شایستەدا و بامەدەبوو